خوش بێ بێڕیایی خۆشەوە بێڕیایی دەردت لە ماڵەکەوە هەر دڵی باوەکەوە بگرە و بەرگەی پێناوێ هەستان لەگەڵ لەمکەوە لەگەڵ تا ئیسماعیل بەجوو دەیڵم پێکەوە شانازی پێوە کەم سوێر بە خواڵەیکەوە چاوە ماسەکانی تۆ بێبادە مەسم نەکەن چاوە ماسەکانی تۆ بێبادە مەسم نەکەن خۆشم دەبەن بەجارێ چەواو بێ هەسم دەکەن ژینم هەرمە ئامۆزە دایگرتم کەبوو ماتەبێ دەرناچم لەو گێژاوە یایدا دەبێنم مەردم ڕووداکەمە هەر لایە ناخۆشم یێتە بەردەم دنیاوە هەشێواوە خۆشی تێدا نەماوە زەمانی عەمرم کەوتە بەردەبی ڕەشەباوە خۆش بێ فازیل عەنەبی هەزار سڵاو لەو پیاوە هەزار سڵاو لەو پیاوە دابی پاشان لەسەرکەن بڕە پاشای سەدوڵات لەژێر ئەمری منابێ هەموو یاسا دەسەڵات هەستاڵە هەمووی دەکەن هەر گۆرمەوە بەنداوە چونتون عەتام گەلایە ئەوهایی بەندەن بۆ هەر بۆ عەتا ئیسماعیلە چاوی منە هەموو کات هەرەوە سەسایەک بە قوربان تا دەگاتە ماندەلی بەینە لاولێ بێ جوانی ئستە جوانی دڵای مەڵی دەردێکی وای پێداوم شارم ناکە سەیدەلی ئەوەی من بۆ تۆیەکە مەزوونەی کردوە نەیلی بەشداری میوەیە هەر خۆم مەکەم سەرکەلی خۆشی خاڵە هەردیە هەیلێن بەتەوەکەلی ئاگاداری قایب بێ خودا و ئیمامی عەلی ئەرەوەی کەتانی ئەمەلمەلی وەتوی لەسەر دەدەلی ئەگەر دەڕۆی دەژەلی هەدڵی خۆری دەکەلی لەگەڵا تا ئیسماعیلە دەیڵم بەتەوەکەلی لەگەڵا تا ئیسماعیلە دەیڵم بەتەوەکەلی هەر وەکو ئاڵا بەرزی خوایە هیچ کات نەنەوی ئەرەوەی شەمانە تا بەیان بیرم مەر لە لای تۆی گەرمی ڕۆژیە نەبینم مەزەکەم دڵ نامۆیە خەمۆتە هاوڕای من و شادیش میوانی تۆیە دڵنی یامە تا مردم دڵم تا بەندی تۆیە خۆش بێ فازیل عەنەبی هەو بەندە بەڕاستە و خۆیە هەتا بمێنی فازیل بچووکی تۆیە حاجی